لەگەڵ هەر ڕووداوێکدا ئیدی ئێمەمانان لە تۆڕی کۆمەڵایەتی بە تایبەتی فەیسبووک دەکەوینە شیکاری و قسەکردن و زانیاری بڵاوکردنەوە بەبێ ئەوەی ڕەچاوی ئەوە بکەین ئایا ئێمە ئەو بەرپرسیارێتیەمان لەسەر شانە کە شیکاری بۆ ئەم ڕووداوە بکەین ئیدی ڕووداوەکە ناوخۆیی بێت یا نێودەوڵەتی و لە دەرەوەی وڵات ڕوویدابێ بەڵام لە ماوەیەکی کەمدا هەموو تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک پڕ دەبێت لە شیکاری و زانیاری زۆر جاریش ناڕاست لەسەر ئەو ڕووداوە. بۆ قسەکردن لەسەر ئەوەی کە ئێمە وەکو تاک چ بەرپرسیارێتییەکمان لە ئەستۆدایە لە کاتی ڕووداوەکاندا لە تۆڕە کۆمەڵایەتییەکان قسە لەسەر ئەم بابەتە دەکەین بە میوانداری بەڕێز هەژار حاتەم ماستەر لە تۆڕە کۆمەڵایەتییەکان. بەخێربێی کاک هەژار زۆر سپاس بۆ دەرفەتە. ئەگەر لێوە دەست پێ بکەین بەرپرسیارێتی تاک لە فەیسبووک چییە بە تایبەتی؟ زۆر سپاس دووبارە بۆ ئەو دەرفەتە. تەبعەن تۆڕە کۆمەڵایەتیەکان فەزایەکی تازەی هێناوەتە کایەوە، سنوورێکی وڵات سنووری وڵاتانی بڕیوە، وەزعێ دروست بووە تاک شوناسی خۆی بەجێ لە بیر کردووە بەهۆی ئەو هەموو لێشاوی زانیاری کە ڕۆژانە و شەوانە بەدەستیەکە لە کاتی یەک بە دوای یەکە لەبەرەوە ئەویش بۆ ئەوەی کە خۆی وەکو کەسێکی مهیم پیشان با یا خۆی ئەوەی کە بڵێ من دەستپێشخەری ئیعلامیم هەیە، سەیرەکەی بەبێ ئەوەی ڕەچاوکردنی بەرپرسیارێتی ئیعلامی، بەبێ ڕەچاوکردنی بەرپرسیارێتی پیشەیی خۆی، دەست دەکا بە دانانی پۆست، دانانی وێنە، هەر وێنەیەک لە هەمان کاتا کە بەپێی یاساکانی حکوومەتی هەرێمی کوردستان یاسای ژمارە 37ی عەفو ژمارە حوتی ساڵی 2007 ئەم یا ئەمە ڕێگە پێدراو نییە تۆ هەر لە خۆتەوە هەرچی دەستت کەوت بڵاویکەیتەوە بۆیە ئەبینین بەبێ ڕەچاوکردنی هیچ شتێک ئیتیکی میدیا کە ئیتیکی میدیاش ئەڵێ تۆ هەر کاتێک وێنەیەکت بینی هەواڵێکت بینی هەتا دڵنیا نەبیتەوە لە ڕاستەکەی ناوی بڵاوی بەس بەداخەوە ئێمە ڕۆژانە شەوانە بە بەردەوامی ئێستا من ئەم شۆکە خۆم بۆ بەرنامەیەوە حازرەی کە کاک جەلال تەلەفۆنی بۆ کردم سەیرمە کرد لەسەر ئەو ڕووداوە یعنی بەردەوام بڵاوکردنەوەی ڕەسمی ئەو کوژراوانەی بڵین ئەو قەسفی ئەو تارانە بەردەوام نەخێر ئەو کوشتانەی کە بە ناوی شەرەفە بڵاوکردەوە من زۆر کات دیقەتم داوە زۆربەی کەناڵەکان بە تایبەتی تۆڕە کۆمەڵاتیەکان بە تایبەتی ئەو سایتەکان بەداخەوە بەبێ ڕەچاوکردنی هیچ بنەمایش ئیتیکی میدیا ڕسمی بکوژەکە دانێک کە بە ناوی ئەمەی کە ئەم کوشتانەی کە ناوەنێ بە کوشتنی بە شەرەف لە دووکانەیە کوشتنەوە لەسەر شەرەف یاخود تۆڵە یعنی شەڕێکی عەشایری لە هەمان کاتا کە ئێمە ئەگەر سەیری بنەماکانی ئیتیکی میدیا بکەین ئەگەر سەیری یاسا بکەین ئەوێ کاتێک ئێمە ئەو شتە بیستین لە خۆمان بڵاوی نەکەینەوە هەتا ئاگاداری هەتا بزانین ئەو شتە ڕاستە ئایا ئەمە ڕووی داوە چۆن ڕووی داوە ئەنجا ئەگەر ڕووداوەکە ڕاستیش بوو ئەبێ بە ڕەسمەکان تێک بین ئەجا بڵاوی کەینەوە ئەجا بە پیت بڵاوی کەینەوە بە حرف بۆ چونکەەوە چیە لەو کەسە لە بنەمایەکی بڕگەیەکی ئەوە هەیە یاساییە لە هەموو کەسێک بێتاوانە هەتا تۆمەتێک لەسەر یەکلا بێتەوە بەڵام ئێمە سەیرێکی ڕۆژنامەنووس یا با نەڵێن ڕۆژنامەنووس هەموو هاوڵاتیێک ئێستا بۆتە دادوەرێک بۆ خۆی بۆتە ڕۆژنامەنووس هەموو کەسێک بەهۆی ئەو مۆبایلە زیرەکی لە بەردەستایەتی بۆ خۆی ڕەسمەگری و ڕەسم بڵاوکاتەوە لە هەمان کاتە کە ئەمە هەڵەیە ئەبێت تۆ تاکید بی لە ڕاستی هەواڵەکە لە ئەو وێنەی کە ئەو کەس ڕووداوی ڕوویداوە جا ڕووداویش کۆمەڵایەتیە سیاسیە ئابووریە ڕووداوێکی فەرهەنگی هەر شتێکە ئەنجا بڵاوی بکەیتەوە تاکید بکەیت مەسەلەن پەیوەندی بە سەرچاوەیەکەوە بکەیت جاری وایە ئەم شتە پەیوەندی بە دوو بنەماڵەوە هەیە جاری وایە پەیوەندی بە بن بە شەرەفی بنەماڵەیەکەوە هەیە تۆ ڕەسمی ئافرەتێک دابەزێنی ئەڵێ ئەفلان کەس لە فلان شارا و لەسەر تۆمەتی شەرەف کوژرایەوە لە من زۆر پێرار حادیسەی ڕوویدا لە هەڵەبجە و دانەی لە کۆیە ڕوویدا بەداخەوە تەنها دیقەتی کەناڵی پەیامدا تەنها کەناڵی پەیام ڕسمەکانی بڵاو نەکردەوە شوێ ڕسمەکەی شێوان ئەمە بەرپرسیارێتی میدیاییە، ئەمە بەرپرسیارێتی یاساییە، چونکە بۆ تۆ چییە لەو ئافرەتە ڕاستە لەسەر ئەو شتە کوژراوە، چییە لە بێتاوان نییە. جگە لە میدیا یانی تاکێک لە فەیسبووکەکەی خۆیەوە وەکو باست کرد هەمووی بۆتە ڕۆژنامەنووس هەمووی بۆتە دادوەر هەمووی بۆتە محللی سیاسی بۆ خۆی تحلیل دەکا بۆ نمونە لە دوێنێوە کە ئەم ڕووداوە لە عێراق ڕوویدا و کوشتنی قاسم سلێمانی و هاوڕێکانی دەبینی هەموو کەس بۆ خۆی تحلیلات دەکا هەموو کەس بۆ خۆی ڕسم بڵاو دەکاتەوە ئایا منێک کە هاوڵاتیەکم لە ماڵەوە هیچ بەرپرسیارەتیەکم لەسەر شانە یا ئەوەندە ئازادیم هەیە کە بە کەیفی خۆم تەحلیل بکەم ببمە ڕۆژنامەنووس ببمە دادوەر و ئەمانە لە لە حادیسە و ڕووداوەکاندا؟ تەبعەن قسەکە تەواوە هەموو کەسێک ئێستا بۆتە ڕۆژنامەنووس بەداخەوە بۆتە محەلیلی سیاسی بۆتە شیکەرەوەی هەواڵەکان نەخێر هیچ کەس لە خۆی بۆی نییە شت بڵاو کاتەوانێ بۆچی چونکە بۆی ئەمە بەرپرسیارەتی جاجگە لەوە تۆ لە ڕووی ئەگەر وەکو کەسێکی ملتەزیم وەکو کەسێکی مسلمانیش بیرکەیتەوە تۆ بەرپرسیارە بی جاری وایە تۆ شتێ بڵاو بکەیتەوە فابرەکەیە وەکو ئەوەی کە درۆیە ناڕاستە. تەبعەن ئەمە هەمووی وەکو پێ بۆ عەرزی عەزەڵاتە بۆ جاری وایە ڕۆژنامەنووسەکە ناڵم ڕۆژنامەنووسەکەش ئەبێ جاری وایە بە بەرپرسایەتی و شتەکە بڵاوکاتەوە بەڵام سەیرەکەی هاوڵاتی ئاسایەکە چاو لە ڕۆژنامەنووسەکە هاکە سەیرەکەی لە دوێنێ وەکو تۆڵی تێڕکەمڵاتەکان پڕ بووە لە دەیان ڕسمی کو ئەو ئەو تەقینەوانە دەیان وێنە دەیان تحلیلاتی جۆرا و جۆر هەیە مەسەلەن ئەم شەو تەکید ئێران مەسەلەن ئەمریکا ئێران تۆڵە لە ئەمریکا ئەکاتەوە هەیە تا تەنانەت ناوی شوێنەکانی دەستنیشانەکە کە لێ هێدرێ باشە ئەمە تۆ لە کوێ بوو یاخود ئەبێ لە خۆتۆم قسانە بکەی یا تۆ لە CIA و لە ئیتلاعات مهمتر لەو دوو دەزگا سیخوڕیە بۆیە زۆربەی کات بەڕێی من عەرزی عەزەڵاتە بۆ لەگەڵ ڕێزم بۆ خۆ دەرخستنە بۆی کە بڵێم من شت دەزانم قەیناکە خۆ تۆ هیچ کەس ڕێگری لەوە نەکردو من شت بڵاوکەمەوە بەڵام بەڵام ئەبێ شتێک هەیە ئازادی تۆ لەو شوێنە کۆتایی بێت کە ئازادی من دەست پێەکە نابێت تۆ کاتێ شتێ بڵاوکەیتەوە زەرری هەبوو سەر من هەبێ نابێت کاتێ تۆ شت شتێ بڵاوکەیتەوە ڕسمێکە زەرری بۆ سەر بنەماڵەکەی من هەبێ نابێت تۆ با با بڵاوکردنەوەی وێنەیەک ڤیددیویەکی کۆن بنەماڵەی برینی بنەماڵێک زیندووکەیتەوانێ سێرەکەی پێرەشەو حادیسەیە لە سیتێک ڕوویدا هەرێکی تەحلیلێکی بۆ کرد ئەم فڵان کەسە لەسەر فڵان شت کوژرا ئەمان لەسەر شت فڵان کرد دەیان تەحلیلات لە کاتێکا ئەبێت تۆ وێنەکە بشێوێنی بەڕاستەکەی چونکە بۆ ئەڵێ ئەم کەسە چێڵێ بێتاوان نییە چی ئەڵێ هەر ڕاستە کوژراوە جاری وای تۆ ئەڵێن فڵان دی حادیسەیەک مەسەلەن دە کەس مەسەلەن لە شەڕێکی کۆمەڵایەتی لە لەسەر کێشەیەکی کۆمەڵاتی مەسەلەن لە سنوورێکی کوردستانا کوژراوە بەڵام سەیرەکەی دوای دوو کەسە جارێ کەسێکە جارێ ئەسڵەن هەر شەڕەکە بووە بەس کەسیان نەکوژراوە بۆیە بەڕاستەکەی ئەبێ ئێمە خۆمان بپارێزین لە بڵاوکردنەوەی هەر هەواڵێک هەر وێنەیەک کە پێمانەگا چونکە بۆچی ئەمە ئازادی تا مافی کەسەکە کەسەکەی بەرمان بەرامبەرمانە ما ئەو ئەو مافەیە کە بەڕاستی کێڵێ بێتاوان نیە کێڵێ تۆمەتی بۆ دروست دەکراوە کێڵێ ئەمە ڕاستە بۆیە ئەبێ ئێمە هەر ڕسمی هەر وێنەیە بەدەستمانەکە ئەنجا من لەگەڵ ئەوەشانی بڵم با کە شت بڵاو نەکردەوە بەڵام بە پرس بە ئەوەی هەست بە مەسئولیت بکە شتێک هەیە ئێستا لە دنیاە پێڵن پێڵن بەرپرسیارەتی یعنی تۆ ئازادی بەڵام لەگەڵ بەرپرسیارەتیە تۆ ئازادی شبڵاکەتەوە بەڵام هەست بە مەسئولیتیش بکەیت هەست بە مەسئولیتێک بکەیت مەسئولیتیش ئیجتیماعی بۆ ئێستا هاتوون کۆمەڵێک لە زانایانی کۆمەڵ عفو ڕاگەیاندن تیۆریەکان دانا بە ناوی تیۆریەتی بەر مەسئولیتی ئیجتیماعی یعنی تۆ مەسئولیتی ئیجتیماعی بەرامبەر کۆمەڵگاکە و بەرامبەر تاکە تاکی نیشتیمانەکە لەسەر شانە. ئاساییە ڕۆژنامەنووسێکی سیاسی یا ئابووری یا ئاینی یا کەسایەتێکی ئاینی لە بوارەکەی خۆیدا ئەگەر بەرپرسیارەتیشی نەبێت لەبارەی ئەو ڕووداوەی کە لە بوارەکەی خۆیان ڕوویداوە دەیان هەواڵ و شیکردنەوە پێشبینی ناڕاستیشمان باتێ و وێنەش نەشێوێنێ و نەشکەوێتە ژێر بەرپرسیارەتیەوە بەڵام بۆچی تاکی ئێمە باسی جەژنی کرێسمزەکە باسی نازانم کوشتنی قاسم سلێمانیەکە باسی سزای ئەمریکا بۆ سەر ئێرانەکە باسی ئابووری کۆمەڵایەتی سیاسی ئاینیانی بە جۆرێ لە جۆرەکان لە هەموو بوارەکانە حاشا حازی وەکو چاخانە بۆتە مفتی مفتی ینی ئەوێ لە هەموو کاسەیەکا کەوچکێک بێت و قسەی هەبێ بۆچی تاکی ئەمە کەوتۆتە نێو ئەم فەزایەوە کەوا تەنها بوارێکی بۆ خۆی دیاری نەکردووە لە هەموو بوارەکانە تەنها بە بواری خێزانیشەوە قسە ئەکا. من تەنها ئیگەڕمەوە بۆی کە کاک ڕیاز تەنها ئیگەڕمەوە بۆی کە بۆی کە بڵێ من هەم ئەمە زۆر گرنگ بڵێ من هەم بۆ ئەوەی کە بڵێ منیش ها قسە ئەکەم بۆی بڵێ منیش ها ئەها خۆی بنوێنێ تەنەت نا تۆ ئەگە بەڕاستی بەڕاستی سەیری بنەمەکانی ئیتیکی میدیا بکەی سەیری یاسا بکەی سەیری ئەو بەرپرسیارەتێک کە لە ڕووی دینی و لە دنیا لە قیامەتە لەسەر شانی تۆیە تۆ ئەو شتە ناکەی بەڕاستی و ئەنجا بۆچی شتێش کەش هۆکارە بەڕاستی ئەم لێشاوی بڵاوبوونەوەی هەواڵە لە دنیاشە هەر لای خۆشمان وانە لە دنیاشە کۆمەڵی خەڵک تووشی ئەو حاڵەتە بووە لە دنیاشە سەیرەکەی کۆمەڵێک کەس هەیە ئیلا ئەوانەی کە مەسەلەن مومەسیلن ئەوانەی کە مەسەلەن کارەکتەری سیاسی نا خەڵکەکەی تریش بەڕاستی ئێستا تۆ سەیرێکی من هەندێک کەسی بڵێن عەرەبیشم لای بە هەمان شێوە ئەوان وەکو ئێمە وەکو کورد یا بڵێن ڕۆژهەڵاتی ناوەڕاست بە عام کەوتوونەتە ئەمەوە بەڵام تەنها و تەنها من بۆ ئەیدۆزمەوە ئەیجەرمەوە بۆی کە بڵێ منیش هەم بڵێ منیش ها دواجار منیش شوناسێک بە خۆی دروست کە شوناسێک لە ئەو دنیا فراوانەی کە هەیە ئەیبینین بۆ خۆی بڵێ منیش هەم قسەم هەیە ها منیش وەکو خۆی بسەلمێنێ تەنها ئەی جەرمەوە بۆ ئەوە ئینا بەڕاستی ئەگەر بیر کاتەوە لەو بەرپرسیارەتی لەسەر شانەتی ئەو شتە حتا تاکید نەکاتەوە بڵاوی ناکاتەوە. کەواتە کاک ژار چۆن وشیاری بدەینە تاک لەوەی کە کە گەر بیەوێ بڵێ من هەم مەرج نییە لە تەحلیلێکی نادروست یا لە بڵاوکردنەوەی زانیاریی نادروستدا بێت چۆن ئەم وشیاری بدەینە تاکەکان لەوەی کە فەیسبوک شوێنی عەرزی عەزەڵاتی خۆت و زانیاریەکانی خۆت نین با تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک لەوە زیاتر بۆ نمونە اعتیمادی خۆی لە کۆمەڵگەی میا لەدەست نەدا چونکە ئێستا زۆربەی هەواڵەکان بڵاو دەکرێتەوە لە فەیسبوک بڵاو کراوەتەوە لە شوێنێکایە جێگەی متمانە نییە. وەڵا ئەبێ پێش هەموو شتێک ئەو کەسە ینی هەموو کەسێک وەکو ئێوە وتان بوارێک بۆ خۆی دەستنیشان بکە ئەنجا قسەی تیا بکە مەسەلەن تۆ ڕۆژنامەنووسی ئابووری یا ڕۆژنامەنووسی کۆمەڵایەتی یا ڕۆژنامەنووسی سیاسی من محللی چی شتێکم ئێستا لە دنیا سەنتەرات هەیە کەسێک پێڵەن ئەم کەسە لێکۆڵەرە یا توێژەرە لە بواری فلان پرسە پرسی ڕۆژهڵاتی ناڕات پرسی تورکیا بەڵام لای ئەمە جیا نەکراوەتەوە با ئەم کەسە پێش هەموو شتێک بۆ خۆی بڕیار بدا لە شتێکا اختصاص وەرگێ لە شتێکا قسە بکە لە هەموو شتێکا قسە ناکە پاشان هەر شتێکمان بە دەستگەی تەکید بکەینەوە لە ڕاستیەکەی لە ڕاستی ئەم هەواڵە ڕاستی ئەم وێنەیە ئەم ڤیددیویە ئێستا من ئەم شو بینیم سیرەکەم وتیان سێ بەرپرسی تری حەشدی شەعبی پێوە بوون لە تەقینەوە کەچی سەیرەکەی ئەم بەیانی حەشدی شەعبی وتی کەسی ترمان پێوە نەبووە سەیرەکەی شەو سەعات یەک و نیو هەتا دوو ئەگەر دیقەتان نایە من نەخەوتە بووم هەر خەریکی شت خوێندنەوە ئەو شتانەم بووم بەردامە بۆ شتی تریش خێرا خێرا هەواڵیان دابەزان سێ بەرپرسی حەشدی شەعبی نازەمەکەتان لێ بوو سێ بەرپرسی تر حەشدی شەعبی پێوە بوون فلان کەس پێوە بوو فلان زوبەیری فلان زێدی فلان کەس فلان کەتایبی مامی عەلی سەیرەکەی دوای حەشی شەعبی یا مەسەلەن وا دەرنەچوو پێش هەموو شتێک بێ ئێمە بڕیار بین ناوێک بۆ خۆمان دەستنیشان بکەین من لە چی بوارێکە ئەحساسم هەیە تۆ لە چی بوارێکە ئینجا پاشان ئەو شتەی پێمانەکە تەئکید کەینەوە وێنەیە ڤیدۆیە ڕسمە ئایا ئەم شتە ڕاستە مەسەلەن شوێنێک من قسەیە بڵاوەکەمەوە ڕۆت لە ئەکاونتەکەی خۆمان لەسەر کۆمپانیای ئەبێت و ویست بڵاوی ڤیدۆ لە کەناڵەکەتا پەیوەندی بە کەناڵەکەەوە بکەی بەناوی چیە لە من ڕاستم کردووە تێگەی ئەبێت تۆ مەسەلەن کاتێک کە من ناوی شوێنەکە هێنم. کەواتە تاکەکەش وەکو کەناڵەکە و ڕۆژنامەنووسەکە بەرپرسن دەبێ حەتمەن بەدواداچوون بکا و کات دایبەزێنێت. بەتاکید بەتاکید هەموومان بەرپرسیارین چون بۆ چونکە وەکو وتم کێڵێ ئەم کۆمپانیایە ئەم کەسە ئەم تاکی من ناوم زڕاندووە کێڵێ بێتاوان نییە کێڵ ئەسڵەن هەر وایە ئێستا من لەسەر کۆمپانیاکە نووسم ئەڵم فلان کۆمپانیا شتی بەسەر چوو بڵاوکاتەوە چیە ئەم معلوماتی ئەم بەرامبەرم دایەتی بە من بۆ دژایەتیکردنی کۆمپانیاکەی ئەویان ناداوەتێ بۆیە ئەبێ بزانم پەیوەندی بۆ کۆمپانیا بکەم بزانم ئایا بەڕاست ئەوە شتی بەسەر چویان هەیە ئەگەر هەیەە لە چی ئاستێکایە کارتۆنێکە دوو کارتۆنە نەخێر مەخزنێکە کەواتە هەمومان ئەبێ بەرپرسیار بین بەمە هۆشیارانە هەواڵ بڵاوکەینەوە وێنە بڵاوکەینەوە ڤیدیۆ بڵاوکەینەوە لە خۆمانەوە شتێ دانە بەدەن ئەنجا پاشان کەیسی کوشتن ئەوانەی کە ناوی لە ئەم جارە لە دوو کەوانە ناوی لەسەر ئەو حادیسە کۆمەڵایەتیان ئەوانەی کە ناونین ڕووداوانی لەسەر شەرەفە ئەبێت ئەکید کەینەوە وێنەکەشی دا نەبەزێنین وێنەکە تێک بین بۆ چونکە نەبوونی یاسایەک لە کوردستان تا ئێستا نەمان بینیوە کەسێک لە زیندان بێتەوە کە لێی بپرسین بڵێ لەسەر کۆمێنتێکی نەشیاو پۆستێکی تەشهیرکردن بە کەسایەتیە بە حیزبێ بە زانایەکی ئاینی بە دامەزراوەیەکی حکومی یا بۆ منە زۆر جار بڵاوکردنەوەی وێنەی ئافرەتێک یان شەڕێکی کۆمەڵایەتی نەما بینیوە خەڵکێک لەسەر ئەمە پۆلیس بێ دەستگیری بکات و دوای هەفتەیە دوو هەفتە بە کەفالەت ئازاد بکرێت تا چەند نەبوونی یاساوای کردووە کەوا ئەم فەوزا و گێرە شێوێنیە لە تۆڕە کۆمەڵایەتەکانی ئێمە و نەبوونی بەرپرسیارەتی ئێمە لە تۆڕە کۆمەڵایەتەکان دروست ببێ. خۆی یاساکە یاسایەک هەیە بۆ کاروباری ڕێکخستنی دامودەزگا و بەڵام یاساکە باسی تۆڕە کۆمەڵاتیەکانی نەکردووە ساڵی 2007 ژمارە 35 ساڵی 2007 بەڕاستی ئەبێ پەرلەمانی ئەبێ سەندیکای ڕۆژنامەنووسان لەگەڵ لەگەڵ شارەزانی بواری ئەلهامە لەگەڵ دەستگاکانی ڕاگەیاندنا لەگەڵ مامۆستایانی ئاینیە یاسایەک بە تایبەت دابنێن بۆ ئەم بوارە فعلەن ڕاست دەکەی یاسا بۆ تۆڕە کۆمەڵاتەکان یاسامان هەیە بۆ ڕێکخستنی کاروباری میدیا بەگشتی ناوی یاسای ڕۆژنامەگەریە بەڵام باسی تۆڕە کۆمەڵاتیەکانی نەکردووە ئەبێ بین یاسایەکی تازە دابنێن چۆن لە ڕما هەفتەی ڕابردوو هەفتەی ڕابردوو پەرلەمانی کوردستان یاسایەکی دانا بۆ ڕێکخستنی کاروباری ڕیکلام ئەمە جێگای دەستخۆشیە ئەبێ یاسایەکیش دابنێ پەرلەمانی کوردستان یعنی بە هاوکاری سەندیکای ڕۆژنامەنووسان بە هاوکاری وەکو پێم وتن پێشتر باس بکرد بۆچی بۆ ڕێخستنی پۆستکردن لە تۆڕە کۆمەڵایەتەکان ئەجا ئەم کێشەی هەروکو عرضم کردن ئەم کێشەی لای ئێمە نییە ئەم کێشەی وڵاتانی تریشی کردوێتەوە جاری وایەتەوە پۆستێکە کەسێک خۆی پۆستێکە خۆی کوردو خەڵکی کوردستانە بەڵام پۆستێکە لەسەر حیزبێکی کوردستانی لە ئەوروپاش دانیشتووە ئایا تۆ بە چی یاسای دادگایەکەی بۆیە ئەبێ ئەم یاسا دابنێ بەڕاستی کە ڕێگا و شوێن دەستنیشان کا بۆ هەموومان پێمان بڵێ کە تەشهیر بە کەس نەکەین تەشهیر بە بەرامبەرەکەمان نەکەین یەکتر سوکایەتی بە یەکتر نەکەین نا خۆ بەڕاستی ئەو یاسا هەیە بەڵام ئەوە باسی تۆڕە کۆمەڵاتیەکانی نەکردووە. زۆر باشە زۆر زۆر سپاس بۆ بەڕێز هەژار حاتم ماستەر لە تۆڕی کۆمەڵە تۆڕە کۆمەڵایەتیەکان زۆر سپاس سپاس بۆ بۆی ئێوەش کە لەگەڵمانا سەرکەوتوو بن بوویت زۆر سپاس. دەستەکانت خۆش.